دەچینە کۆتا بابەتمان. میوانەکەمان لێرە ئامادەیە، دکتۆر ماردین عوسمان ڕاستەوخۆ لێرەیە. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی باسیان لە بابەتێک کرد یاخود توێژینەوەیەکیان ئەنجام داوە لەبارەی ڤایرۆسی جۆری بی و بە وردی باسیان لە هەموو لایەنەکانی ئەم جۆرە ڤایرۆسە کردووە. دکتۆر ماردین زۆر بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر ئەم توێژینەوەتان بۆ کردووە؟ هاوڵاتیان هۆشیاریان نییە لەسەر جۆری ڤایرۆسەکە، ڕێژەکەی زۆرە، گرفتی دروست کردووە، چییە بابەتەکە؟ سەرەتا دەستخۆشتان لەکەم. زۆر بەخێر. خۆی ڤایرۆسی جگەری جۆری بیە. ئێمە جۆری A و B و C و جۆرەکانی تریمان هەیە. ئێمە جۆری B مان وەرگرتووە لەبەر ئەوەی ئەم ڤایرۆسە با پێناکو و پێناسەیەک تاریفێکی بکەین. ڤایرۆسی جگەر کاریگەری هەیە لەسەر ئۆرگانی یان جگەری مرۆڤەکان بە شێوەیە کە دەبێتە سەر ئیلتیهاب بۆ جگەرەکە و پاشان ئەگەر چارەسەر نەکرێ دەبێتە هۆی ئەوەی کە جگەری ئەو نەخۆشە لە کار دەکەوێت. لەبەرەوە ڤایرۆسێکە ئێستا لە جیهاندا بڵاوبوونەوەی خێرایە و بە شێوەیەکی زۆر بەربڵاو جیهانی گرتوتەوە، ئێمەش بەدەر نین لەوە. بۆیە زۆر گرنگە، توێژینەوەیشی زۆر لەسەر کراوە، بەڵام ئەم ڤایرۆسە لە گۆڕانی خۆی دەگۆڕێ، لەبەرەوە دەبێت دایمەن توێژینەوەی بۆ بکرێ بۆ ئەوەی بتوانین کۆنتترۆلی بکەین. و ئێمە بڵین توێژینەوەکەمان چەند ڕوویەکی ڤایرۆسەکەی وەرگرتووە، بە شێوەیەکی گشتی زۆربەی ڕووەکانی وەرگرتووە، هەر لە تایبەتمەندی خۆی وەکو پەتایەک و هەروەها تایبەتمەندیە کلینیکیەکانی، یعنی ئەو سیفەتانەی کە نەخۆشەکە هەیەتی، هۆکارەکانی گواستنەوەی، و هەروەها ئێمە ئیش کاریشمان لەسەر جینی ڤایرۆسەکە کردووە بۆیە بزانین جۆری ئەو جینەی کە لێرە هەیە وەکو سلێمانی، چکە هەموو پارێزگای سلێمانیمان بەڕاستی وەرگتووە، بۆیە بتوانین، چکە ئەگەر ئێمە توانیمان جینی ڤایرۆسەکە دیاری و تەشخیص بکەین، ئەتوانین ئەو کاتە جۆری treatment و چارەسەرکردن بۆ نەخۆشەکە خێراتر بکەین. لەبەر باشە دکتۆر، مادەم شاری سلێمانیتان وەرگرتووە، حتمما ئاگاداری دۆخی هەرێم هەن بە هەموو شێوازێک، ینی بە وردی، بەڵام ئێوە سلێمانی تاوەکو sample ێک وەرگرتووە، لە ئێستادا ڕێژەی بڵاوبوونەوەکەی چۆنە؟ ئامارەکان چیمان پێڵن؟ زۆرە؟ مەترسیدارە؟ بەڵێ، خۆی ئەتوانین بڵین لە ئاستی وەسەتایە، نە زۆر بەرزە نە کەم، بەڵام ئەگەر ئێمە نەتوانین کۆنتترۆلی بکەین و نەتوانین لە ڕێی پێدانی ژەمە ڤاکسینێکی تەواو بە خەڵکی سلێمانی، ئەمە تێدەپەڕێ دەچێتە ئاستێکی مەترسیدار. لەبەر ئەوە ئەو ئاستەی کە ئێمە لە توێژینەوەکەمان بۆمان دەرکەوتووە لە پارێزگای سلێمانی کردومانە بە هەموو شار و شارۆچکە و قەزا و ناحیەکانیەوە، ڕێژەکەی بەپێی تێستێکیان 1.9% دەرچووە، کە ئەمەش ڕێژەیەکە پێشتر لە عێراقا لە ساڵی 2005 و 6 بڵێن study یەکی تر کراوە، بڵێن بەحسێکی تر کراوە، توێژینەوەیەکی تر کراوە، ڕێژەکەی 1.1 بووە. مادەم ئێستا بە تەنیا لە سلێمانیا 1.9ە، لەبەرەوە ڕێژەکە بەرزبوونەوەیەکی زۆری بەخۆی بینێ، چونکە خودی ئەم ڤایرۆسە لە ڕێگای خوێنەوە دەگوازێتەوە، هەروە لە ڕێگای شلەکانی لەشە وەکو لیک و وەکو بڵێن لە کاتی شلەی کەسێک بۆ کەسێکی کە بگوازێت، وەکو جووت بوون و ئەم شتانەوە. لەبەرەوە دائیمەن ڤایرۆسێکی گرنگەوە کوژەریشە تا ڕادەیەکی زۆر. لەبەرەوە لێرە ئێستا مەتوانین بڵین لە ئاستی بەپێی WHO بەپێی ڕێژەکەی لە ئاستێکی مامناوەندە. باشە دکتۆر، وتت ڕێژەکە مامناوەندە یاخود لە حاڵەتێکە ئەتوانین بڵین وەسەتە، زۆر بەرز نییە، بۆ تەندروستی ئەم وەسەتە چیمان پێڵێ؟ هەر پێشبینی و ناکەی دۆخەکە مەترسیدار بێ؟ چونکە ئەگەر بۆ نە ڕێژەکان کەمتر بێ، point بە point ا تۆ لە کوێ ژماری بکەیت و لە کوێ کە بڵێ ڕێژەکە وەسەتە، چونکە تۆ باسی واکی ئەشگوازرێتەوە. بەڵێ، بێگومان لایەنی تەندروستی زۆر گرنگە کار لەسەر زیاد نەکردنی حاڵەتەکە بکات، چونکە ئەم ڤایرۆسە ئەگەر بە شێوەیەک لە جۆرەکانی قسە بکەین، جۆری acute ی هەیە کە لە ماوەی 6 مانگێکا خۆی تێپەڕێ، خۆت چاکە بیتەوە، ئەویش لە ڕێگای ئەوەی کە نەخۆشەکە مەناعەیەکی بەرامبەری هەیە، یان بۆ نمونە پێشتر لقاحی وەرگرتووە و بەهۆی بڵین بەهۆی پێکوتەکەەوە، بەهۆی ڤاکسینەکەەوە دەتوانێت ڤایرۆسەکە لەناو بەرێ. بەڵام لە دوای ئەوەی ئەگەر ئەمە چارەسەر نەکرا، دەبێتە درێژخایەنە، دەبێتە نەخۆشیێکی درێژخایەن و کێشەکە. کێشەکە وەیە کە تۆ بوویە درێژخایەن زۆر بە ئاسانی دەگوازێتەوە، لەوانەیە ئەو کەسە هەر هەستیشی پێ نەکات، چونکە تەقریبەن لە سایە نەوەی نەخۆشەکان هیچ ئەعرازێکیان نییە. یانی هیچ ئەعرازێکیان پێوە دیار نییە و بۆ نمونە سەردانی شوێنێکی کردووە لای دارتا سەرتاشێ عەفو لە لای پزیشکێ لە لای معاون طبیەک لە ڕێی دەرزیەکەوە لە ڕێی شتێکی پیس بوو بە ڤایرۆسەکە بۆی گوازراوەتەوە خۆشی هیچ هەستێکی پێکرا و ئەعرازێکی نییە لەبەرەوە ئێستا وەکو لایەنی تەندروستی هەنێک کاریان کردووە بۆ نمونە هەر پێشتر کراوە پێش زەواج فەحسیان بۆ ئەکرێ بزانێ ئایا هەڵگری ڤایرۆسەکە یا هەڵگری نییە، بەڵام ئەمە ئەگەر بکرێت بەرەو پێشتر بچێ و ئێمە بەشێکی توێژینەوەکەمان تایبەت کرد بەڕاستی بەوەی کە ئایا بزانین تا چەندێک خەڵک زانیاری هەیە لەسەر ئەوەی کە کوتراوە. یانی ئێمە لە سلێمانییە لە ساڵی 2001 ەوە ئەم پێکوتەیە دراوە بە مناڵ کە لە دایک ئەبێ بۆ ئەوەی مقاومەت یانی جسمی بەرگری بەرامبەری بکا. بەڵام زۆرینەی تەقریبەن ئەتوانم بڵێم 75% هەوە 80ی ئەوانەی کە ئێمە داتاکانمان لێ کۆکردن دڵنیا نییە لەوەی کە پێکوتەکەی وەرگرتووە یان نا یعنی یانەوە تا بیری نەماوە لە مناڵیا وەری گرتووە یانەوە تا دڵنیا نییە لەوەی کە وەری گرتووە لەبەرەوە زۆر گرنگە ڕۆڵی وشیاری تەندروستی لەسەر ڤایرۆسەکە و کەناڵەکانی ڕاگەیاندن لەسەر ڤایرۆسەکە ئەنجامدانی سیمینار و پێدانی وشیاری زیاتر بۆ خەڵک زۆر گرنگە لەسەر ڤایرۆسەکە بۆیە بتوانین لەم ئاستەیا بمێنینەوە و کەمتری کەینەوە نەکو زیاتری بکەین. باشە دکتۆر باسی هۆشیاریت کرد کە یەکێکە لە خاڵە گرنگەکان و باسی ئەوەش کرد وتت هەندێک کەس هەیە تووشی هەڵگری ڤایرۆسەکەشە تووشیش بووە نەخۆشیش کەوتووە بەڵام هێشتا نازانێت کە هەڵگری ئەو جۆرە نەخۆشیە هۆشیاری هاوڵاتیان لە چ ئاستێکدایە بۆ ئەوە؟ بەڕاستی ئێمە بەشێکی توێژینەوەکەمان لەسەر بڵێین knowledge و attitude و practice ە یانی زانیاریەکەی و چۆن هەنگاوی بۆ ئەنێ باشە و هەڵسوکەوتی بەرامبەر ڤایرۆسەکە چۆنە بەڕاستی ئەنجامەکەی دڵخۆشکەر نییە چونکە زۆرینەی زۆری خۆی هەیەتی ئەشزانێ هەیەتی بەڵام هیچ ینی هیچ کاردانێکی باشی بۆی نییە ینی بۆ منە خۆی ناپارێزێ ینی زۆر ئێمە زۆربەی کەسەکان پێڵین هەڵگرە فەحسمان بۆ کردووە هەیەتی ئەڵێن چی ئەکەی ئاگات لە خۆتە لە ماڵەوە ماڵەوە شتی تۆ بەکارێنن لە کاتی جووت بوونا خۆ دەپارێزی نەخێر زۆر بە ئاسایی وەریگرتووە ئۆتۆماتیکی یەکسەر ئێمە لەوێ ئامۆژگاریەکەن ئەڵێن فەحسێکی خێزانەکەشت بکە هەر خۆشی دوای ماوەیەک پەیوەندی پێوەکردنی وڵی دکتۆر بەداخەوە ئەوانیش هەڵگری ڤایرۆسەکەن یعنی کێشەی ڤایرۆسەکە وەیە زۆربەی زۆریان هیچ ئەعرازێکیان نییە و و دەگوازرێتیشەوە یعنی چونکە خێراتر ئەگوازرێتەوە تەنیا لە ڕێگای خوێنەوە نییە لە ڕێگای شلەی جسمیشەوە یانی تۆ گەر کەواتە هەموو بەریەککەوتنێک تۆ موعەڕەزی بۆ ئەوەی تووشی بەریەککەوتنی خوێنی و بەڵێ شلەی لەش بەڵێ بە هەموو شێوەیە دەگوازرێتەوە. باشە چارەسەرەکان لە چ ئاستێکدایە لە هەرێم؟ چارەسەرێکی بنبڕکرد نییە یانی بڵێی ئەم چارەسەرە ئیتر ڤایرۆسەکە تەواو لەناو ئەبا بەڵام دەتوانی ڕایگری دڵخۆشکەر نییە دەبێ ڕای بگری بۆیە خراپتر نەبێ ینی بۆیە حاڵەتی liver fibrosis و حاڵەتی ئەوەی بۆ دروست نەبێت کە جگەری ببێتە هۆی دروستبوونی برین و گرێ و لە دوای ئەوەش بێتەوە بەڵێ تووشی بە مەمبوون بێت و دوای ئەوەش ببێتە هۆی وەستانی جگەری چونکە خۆ دەزانی لەوانەیە کەسێک قاچێکی بشکێ بتوانێت لە ژیان بەردەوام بێت تا قاچی چاک ئەبێتەوە و دوایش هەر باش بەڵام جگەر ئۆرگانێک نییە کە لە ئیش کرد دوای بتوانی بەردەوام بی لە ژیان و بەڵێ دەرمانی هەیە بەس وەکو ڕاگرتنی زیا نەیەڵێ زیا بکە و زۆر کەسیش لەگەڵ دەرمانەکە بەرگری لەشی بەرز دەبێتەوە تا ڕادەیەکی باش دەتوانێت ڤایرۆسەکە تێپەڕێنێ بە تایبەتی لەوانەی کە تەمەنیان گەنجە و ئاگایان لە خۆیانە محافەزەی خۆیان ئەکەن بۆ ئەوەی ئەو load ی ڤایرۆسەی کە لە ناو جسمیان هەیە زیا نەکا کە زیای نەکرد ئەم لەلایەک دەرمان وەرەگرێ لەلایەک خۆی ئەپارێزێ لەوانەیە ئەگەری چاکبوونیان زۆر زۆر زیاترە لەوانەی. چی کرا بۆ بڵاوکردنەوەی هۆشیاریەکە؟ باسی ئەوە کە ئەڵێی بۆ نمونە توێژینەوە توانێت یاخود کەناڵەکانی ڕاگەیاندن ئەتوانن ئەو هۆشیاریە بڵاو بکەنەوە بەڵام چی کراوە تا ئێستا ئەو هەنگاوانە؟ بەڵێ خۆی توێژینەوەی زۆر ئەکرێ یانی گرنگی ئێمە وەکو لایەنە ئەکادیمیەکان ئێمە توێژینەوە ئەنجام ئەیین بەڵام لایەنی پراکتیزەی نین یانی لایەنی بە پراکتیزەی ئەکەوێتە سەر فەرمانگە و بەڕێوەبەرایەتیە گشتیەکانی تەندروستی یانی ئەوان دەبێ کاری لەسەر بکەن وە لە ڕووی هۆشیاریشەوە بەڕاستی لە social media زۆر بە لاوازی ئەیبینم بەڵام لە ڕووی کەناڵەکانی ڕاگەیاندنەوە بە دەستخۆشیەوە ڕۆڵێکی باشیان هەیە بۆ ئەوانەی کە توێژینەوە ئەکەن لە بوارە جیاکان کە. بەڕاستی خزمەت بە هاونیشتیمانیانمان ئەکا یانی ئەمە هۆکارێکی زۆر گرنگە و ئەنجامدانی توێژینەوە کە بەڕاستی تەنیا توێژینەوەکە ئەنجام ینی توێژینەوە ڕۆڵی گرنگە بینێ بە ناساندنی ڤایرۆسەکە بە چارەسەرەکانی بە دۆزینەوەی سیفەت و تایبەتمەندیەکانی بەس بەشەکەی تری گرنگە کە بتوانین تەواوی بکەین کە ئیش لە لایەنە پەیوەندیدارەکانەوە ڕۆڵی میدیاش خراپ نییە بەڵام دەبێ زۆر باشتر بکرێت لە هەموو ناساندنی هەموو جۆرە نەخۆشی ڤایرۆسەکان نەک تەنیا ڤایرۆس جۆری بی. باشە دکتۆر من ئەبوو لە سەرەتاوە پرسیار بکەم بۆچی جۆری بیتان هەڵبژاردووە؟ لەبەرەوەی جۆری بی جۆرێکی زۆر کوژێر بەڵێ ترسناکترە کوژەرە و خێراتریش بڵاو ئەبێتەوە ینی زۆر خێرا بڵاو ئەبێتەوە. هەر ئەو ڕێژەی بیە بوو باست کرد یان یان بە تەواوەت بە شێوازی گشتی ڤایرۆسی جگەر لە حاڵەتی وەسەتدایە یاخود بیەکە بەو شێوازە؟ بیەکەی لە حاڵەتی نزیکی وەسەتە یانی حاڵەتی کەمی تێپەڕاندووە خۆ ئێمە بەپێی WHO تەوزیعاتێکمان هەیە بڵین کەم وەسەت زۆر ینی ئێمە ئاستی کەمەکەی تێپەڕان و لە سەرەتای وەسەتەکەیە ڕێژەکەی یەک بەڵێ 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 ڕێژەکە بۆچی کار ناکەن لەسەر ئەوەی هەڵمەتێک ڕابگەێنن کار بکەن بۆی کە هەڵمەتێک ڕابگەیەنن هاوشێوەی ئەو هەڵمەتانەی بۆ نموونە شێرپەنجەی مەمک هەڵمەتی هەیە بۆ نموونە توندوتیژی بەرەنگاربوونەوەی ژنان ئەوەش هەڵمەتی هەیە بۆ نموونە دەکرێت ئەمەش هەڵمەتێکی بۆ ڕابگەیەنرێت چونکە ڕێژەکەی زۆرە دکتۆر. خۆی ڕۆژێکی هەیە بڵێین بڵێن هیپەتایتس لە عالەمە ئێمە وەکو زانکۆ دایمەن بڵێین فیستیڤاڵ کراوە باسی ڤایرۆس کراوە بڵاوکردنەوەی پرۆشور لەسەری کراوە بەمە جۆرە لە جۆرەکان سەردانیکەرانی کە دێنە ناو فستیڤاڵەکانمانەوە دێنە ناو سمپۆزیۆمەکانمانەوە جۆرە جۆرەکان دەتوانین ئاستی وشیاری و زانستیان لەسەر ئەو ڤایرۆسە زیا بکەین بەڵام خۆی گرنگتر لەوە ڕاستە ئێستا هەنێ هەنگاوی تریش نراوە بۆ نمونە کەسانێک کە وەک باسم کرد پێش زەواج توێژ بڵێم بۆیان دەکرێت ئەو کارانەیان بۆ دەکرێت ئێستا لە مەرکەزەکانی سەنتەری ددانەکان کە نەخۆش دەچێت لە بەرەویش هۆکارێکی زۆر خێرایە بۆ گواستنەوە پێشوەختە فەحسی ڤایرۆسی بۆ دەکرێت ئەگەر بزانرێت ئەو نەخۆشە جۆری ئیشەکەی خوێنی تایە لەبەرەوە کار کراوە بڵێن کار نەکراوە بەڵام پێویستە زۆر بە گڕوتینێکی زیاترەوە چونکە ڤایرۆسەکە بەڕاستی ڤایرۆسێک نییە بڵێی ئەمە چارەسەرەکەیەتی ئەیەمێ و چاکە بێ وەکو پەتایەک نییە. ڕاستە دکتۆر گیان زۆر بەخێر بێی. سوپاس بۆ ئامادەبوون زۆر سوپاس بۆ دکتۆر ماردین عوسمان مامۆستای زانکۆ کە جەنابیان ڕاستەوخۆ لێرە بوون سوپاس بۆ ئامادەبوون ماندوومان کردی.